بەناوی خوای گەورە و بێهاوتا سڵاوتان لێبێ خۆشەویستانم، خۆشحاڵین لە ئەڵقەیەکی نوێی بەرنامەی گفتوگۆی دەرەوەی یاریگا پێتان شادەبینەوە. خۆشەویستان هەڵبەت لای هەمووان ڕوونە کە مێرکاتۆ هەفتەی پێشوو لە ئەوروپا کۆتایی هات و لە چەند کاتژمێری ڕابردووشدا بێگومان لە سعودیەش بە پایان گەیشت. مەبەستمانە لەم بەرنامەیەدا تیشک بخەینە سەر ئەو یانانەی کە توانیویانە مێرکاتۆیەکی گەورە ئەنجام بدەن یاخود مێرکاتۆیەکی سوودبەخش ئەنجام بدەن بە تایبەت لەسەر ئاستی پێنج خولەکەی پێنج خولە گەورە و بەهێزەکەی ئەوروپا جا لە ئیسپانیا تیشک ئەخەینە سەر مێرکاتۆی بەرشەلۆنە بە شێوەیەکی تایبەت، دواتر لە ئینگڵتەرا سەرنجتان بۆ مێرکاتۆکانی مانچستەر یونایتد و ئەرسناڵ ڕادەکێشین، لە ئەڵمانیا سەرنجتان بۆ مێرکاتۆی بایرن میونخ ڕادەکێشین و لە فەڕەنساش تیشک ئەخەینە سەر مێرکاتۆی پاریس سان جێرمان بە تایبەت پاریس و بایرن کە دوو یانەن لە خولە ناوخۆی وڵاتەکانیانە، ئایا بەو مێرکاتۆی ئەنجامیان داوە دەتوانن پارێزگاری لە نازناوی خولی وڵات و پەل بهاوێژن بۆ نازناوە کیشوەریەکانیش لەسەر ئاستی ئەوروپا؟ قسە دەکەین لەسەر مێرکاتۆی ئەم یانانە بە میوانداری بەڕێز ساجید. بەخێربێی کاک ساجید. هەروەها بڕیار تاج لە ستۆدیۆی پەیام وەک سەرنجدەری وەرزشی پەیام لەگەڵمانە بێ. سوپاس بۆ تۆش بڕیار گیان. کاک ساجید بەر لەوەی بچینە سەر ئەوروپا پێم خۆشە سەرنجێکی کورتت لەسەر ئەو پڕۆژەی کە سعودیە یانە سعودیەکان دەستیان پێکردووە تا چەند پێت وایە دەبێت هۆی گەشەکردن لە تۆپی پێ وڵاتە و تا چەند دەتوانرێت ئەم پڕۆژەیە ئیدامە پێ بدرێت یاخود بەردەوامی پێ بدرێت؟ ئەوەی کە ئێمە لە زاری بەرپرسە وەرزشییەکانی ئەوروپاوە دەیبیستین هەمیشە وا باس دەکەن کە ئەمە شتێکی کورتخایەنە، ڕەنگ نییە ئەم خولە چۆن لە ڕابردووە خولی چینی دەستی پێکرد بەڵام دواجار بە زەرەر لێی هاتە دەرەوە، سعودیەش بەو شێوەی لێ دێت. بەڕاست ئەوەی کە ئێستا سعودییەکان ئەنجامی ئەدەن چی بۆ تۆپی پێ وڵاتە سەوزەکە؟ و تا چەند دەتوانرێت بەم شێوەیە بەردەوام بێت لە کاتێک ئەوان ناتوانن ڕکابەری لە خولی با بڵێن ئەو کیشوەرانەیە بکەن کە دەرەوەی کیشوەری خۆیان بە نمونە ئەگەر خولێکی وەک چامپیۆنز لیگ بێنینەوە کە چاوی جیهان بەلای خۆیدا ڕادەکێشێ بەڵام یانە سعودیەکان لەو مستەفید نابن. سەرەتا بە ناوی خوای گەورە و میهرەبان کاک پێشەنگ سڵاو بۆ بەڕێزت سڵاو بۆ بینەران خۆم بە خۆشحاڵ ئەزانم لەگەڵ جەنابتان سڵاو بۆ کاک بڕیاریش. سەبارەت بە پرسیارەکەت، هەڵبەتە ئەمە دەستپێکێک بوو لە سێکتەری وەرزش لە سعودیە، ئەتوانم بڵێم بەردێکیش بوو خرایە نێو گۆمێکەوە، ئەم گۆمەی پێ شڵەقێنرا و لەلایەکی دیکەشەوە زەنگێک بوو بۆ جیهان بە گشتی سێکتەری وەرزش بەوەی کە تەنها و تەنها ئەوروپییەکان با شانازی بە خۆیانەوە نەکەن بەوەی کە ئەوان خۆیان بە خاوەنی تۆپی پێ بزانن. ئێمە گەر کەمێک بگەڕێینەوە بۆ مۆندیالی قەتەر، ئەوە دەستپێکی ئەو کارانە بوون کە ئەم وڵاتانەی دیکەش ئاسیاویانە دەستیان ناوەتێ. ئەوە هەنگاوێک بوو کە ئەوانیش ئەتوانم بڵێم یاخود پرۆژەیەک بوو دەستیان بۆ بردووە کە ئەوانیش دەیانەوێت بەڵێ بە فعلی سێکتەری وەرزش، کایەی وەرزش کە یەعنی ئێستا بڵێیت و نەڵێی کایەی وەرزش یەکێکە لە سێکتەرە هەرە گرنگەکان لە جیهاندا، هاوشان لەگەڵ کایەکانی دیکە کێبڕکێ و ململانێ دەکات لەوەی لە ڕووی پەیداکردنی داهاتەوە، لە ڕووی پەیداکردنی سەرمایەوە، لە ڕووی ئاڕاستەکردنی ئەتوانم بڵێم جیهانیش. تۆ جاری وایە یاریزانێکی تۆپی پێت ئەتوانێ ئاڕاستەی حوکمی وڵاتەکەت بۆ بگۆڕێت، جاری وایە ئەستێرەیەک هێندەی سەرۆکی وڵاتەکە وەکو ئەڵێ لایەنگر و followers و شوێنکەوتووی هەیە، گەر ئەو بێت و interview ێک لێدوانێک بات ڕەنگ بێ توانم بڵێم تەواوی وڵاتەکە ئەگەر بیەوێت بە ئاڕاستەیەکا بیبات ئەتوانێت بیبات. بۆیە ئەم هەنگاوەی کە لە دوای مۆندیالی قەتەرەوە یاخود ئەم بابەی کە لە دوای مۆندیالی قەتەرەوە هاتە ئاراوە ئەمە وەکو وتم ئەو شتەیە کە ئەم وڵاتانە کە ئەیانەوێت بڵێن ئێمەش هەین ئەمانەوێت بە جۆرێک لە جۆرەکان مومارەسەی وەرزش بکەین بەڵام مومارەسەکردنێکی تەندروست. من لە ئێستایا ناتوانم کاک پێشەنگ بڵێم ئەوەی کە ئەم دوو سێ مانگە سعودییەکان بە ڕاستی جیهانیان شۆک کرد لە ڕووی گواستنەوەی ئەستێرەکان توانم بڵێم 36 یاریزان کە لە ئەگەر بڵێم لە سەروو مامناوەندەوە نەبوون لە خوار مامناوەندەوە نەبوون 36 یاریزانیان بە فعلی ئەمانە کە لە ئەوروپایە ساڵی ڕابردوو لە گەورەترین پاڵەوانەتیەکانا ڕکابەریان کردووە لەسەر نازناوەکان ئەمساڵ لە کەشوهەوای سعودیە یاریەکەن ئەمە خۆی بۆ خۆی شۆکێک بوو هەم بۆ تۆپی پێی ئەوروپا هەم بۆ تۆپی پێی جیهان بەڵام یەک خاڵ هەیە لێرەیە کاک پێشەنگ گرێ ئێمەوە ڕاستەوخۆ بە پرسیارەکەی جەنابتەوە نمونەی چینیەکانت هێنایوت ئەوانیش ئەم هەنگاوەیان دەست پێ کردووە ئەگەر بێت و ئەم ئەگەرە ئەگەر بێت و سعودیەکان بە پلان. ئەمەیان کردبێت؟ بەڵێ، ئەو پارەیەی کە لەبەردەستی سعودییەکانایە، من پێم وایە توانن ئاڕاستەی تۆپی پێ بەلای خۆیانا بشکێنەوە یاخود ئاڕاستەی تۆپی پێ بەلای خۆیانا ببەنەوە. بۆچی؟ لەبەرئەوەی ئەمان، ئێستا من هەموو جار ئەڵێم تۆپی پێ یەعنی ڕاستە کایەیەکی وەرزشیە، بەڵام لە پەناشیدا لایەنی ئابووری و دەستخستنی مادی و وەبەرهێنان و ئەمەش ئەتوانم بڵێم ڕاستە هێڵێکە هاوشان لەگەڵ تۆپی پێکەیە ئەڕوا. ئەبێ ئەم دوانە هەردووکیان هاوسەنگ بن. ئێستا ئەو سعودیەکان وەکو تۆپی پێ تۆپی پێیان لا نییە، بەڵام پارەیان لایە. ئەگەر بێت و پرۆژەیەکی بۆ دابنێن، ئەم کارەی کە دەستیان ناوەتێ، ئەم هەنگاوەی کە هەنگاویان بۆ ناوە، ئەتوانم بڵێم بەو بەڵێ ئا پارە و پلان ئەتوانێت تۆپی پێی سعودیە ڕێک بخاتەوە یاخود ئەو یاریزانانەی کە هێناویانە سوودیان لێ ببینن. بۆیە من ئەڵێم ئەم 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 بڵێین گواستنەوەی هاوینەی ئەمساڵ جیاواز لە هەموو گواستنەوەکانی دیکە جیاواز بوو لە ڕووی هەم یانە ئەوروپیەکان بەراورد بە ساڵانی ڕابردوو کەمتر پەلیان ئەهاویشت بۆ هێنانی یاریزان و بۆندی گران بەها و ئەوانە. ئێستا بڕۆ من کۆمەڵێک داتام لایە بە درێژای بەرنامەکەی خەمە ڕوو سەرجەم یانەکان یاخود سەرجەم خولە ناوخۆیەکانی ئەوروپا زیاتر یاریزانیان فرۆشتووە تاوەکو یاریزانیان کڕیبێت تەنها خولی ئینگلیزی لێ دەرچێت، خولی ئینگلیزیش ڕوونیەکەمەوە کە بۆچی ئەوان زیاتریان کڕیوە، بۆیە من ئەڵێم ئەم تەوەرەی ئێستا سعودیەکان یاخود ئەم هەنگاوەی کە ئێستا سعودیەکان یان پێکردوە شتێکی جیاوازە، توانم بڵێم لە ئایندەیا ڕەنگبێ بەرهەمی هەبێت. لەسەر ئەم مەوزوعەی وروژاندمان لە سەرەتاوە. سەرەتا بە ناوی خوای گەورە میرەبان سوپاس بۆ تۆ کاک پێشەنگ سوپاس بۆ کاک ساجد. وەڵا چەند ئیزافەیەک بۆ قسەکانی کاک ساجد بە دڵنیایی ئەوانەی ئێستا سعودیەکان پارەیان لایە و پارە بەشێکی گرنگی ئێستای تۆپی پێیە، گەر سەرنج لە یانەی مانچستەر بەین، ئەم یانەیە بە زەبری پارە و دواتر بە زەبری ئەقڵیەتێکی سەرکەوتوو توانیان پڕۆژەکە بەرەو پێش بەرن، بۆیە بەڵێ سعودیەکان پارەی باشیان لەلایە و ئەگەر بێت و وەک کاک ساجد ئاماژەی پێکرد بە پلانێکی باش ئەم کارەیان کردبێت چانسیان هەیە، لەبەرئەوەی کاک پێشەنگ بەراورد بە چینیەکان جیاوازی هەیە، چینیەکان کاتی یاریەکانیان لەگەڵ ئەوروپا و ئاسیایا گونجاو نەبوو، بەڵام ئێستا سعودیەکان کاتێک کە یاری نەسڕ ئەنجام ئەدرێت، کاتێک یاری هیلال ئەنجام ئەدرێت، دەکەوێتە کاژمێر نۆ، 9:45 خولەکی شەو بە کاتی کوردستان، کە ئەمە کاتێکی گونجاوە بۆ ئێرە، بۆ ئەوروپیەکانیش بە هەمان شێوە گونجاوە، بۆیە بە بۆنەی ئەم گونجاویەوانەیە سەرۆکی رێکخراوی خولی رۆشنی سعودی دێت لە لێدوانێکدا دەڵێت، لە 140 وڵات ئێستا پەخشی یاریەکانمان نمایش دەکرێت یان یاریەکانمان پەخش دەکرێت، پەخشی یاریەکان گەشەی کردووە، کاتێ ئەمە گەشە ئەکات ئەمە لە خۆڕایی نییە، ئەمە free نییە، ئەمە بێ بەرامبەر نییە، بە گرێبەست دەکرێت، بۆیە دواتر دەڵێت لە لێدوانێکی دیکەیدا لە سەیا 650 داهاتی خولەکەش زیای کردووە، ئێ کەواتە جگە لەوەی کە پارەیان خەرج کردووە پارەش یەتە نێو سندوقی وەبەرهێنانی وەرزشی سعودی کە ڕاستەوخۆ لەلایەن وەزیری وەرزشی وڵاتەکەوە سەپەرشتی دەکرێت و بەتایبەتی چوار یانە کە چوار یانە گەورەکەیە بریتیە لە نەسڕ و ئیتیحاد و ئەهلی و هیلال سەر بۆ سندوقن بۆیە ئەمە دەرفەتێکی باشە بۆی سعودیەکان پێش بکەون و یەک سەرنج هەیە باس لەوە دەکرێت کریستیانۆ تا چەند کاریگەری هەیە پارە تا چەند کاریگەری هەیە ئەمە حەقیقەتە کریستیانۆ کە ڕۆڵێکی گەورەی هەیە لەوەی کە یاریزانەکان ڕوو لە خولی سعودی بکەن بەڵام با لێرەدا بۆستین ئەگەر بێت و کاریگەری کریستیانۆش هەبێت، بەڵام بەرگریکارێک وەکو ئیمریک لاپۆرتێ لە یانەی مانچستەر سیتی پەراوێز دەخرێت، گرێبەستی یانەی نەسڕی بۆ دێت بە ساڵانەی 15 ملیۆن یۆرۆ، لە هەمان کاتدا گرێبەستی یانەی یۆڤانتۆسی بۆ دێت کە دڵنیام لە سەروو 3 ملیۆن یۆرۆ زیاترە بۆ ساڵانەکەی، ئێ لێرەدا هێزی پارەکەیە لە وا لە لاپۆرتێ دەکات ڕوونەکاتە یۆڤانتۆس و خولی ئیتاڵی، ڕووبکاتە خولی سعودی 15 ملیۆن یۆرۆی دەست دەکەوێت کە گرێبەستەکەی بۆ سێ وەرزە. یانی گرێبەستێکی خەیاڵی لێ دەرەچێت بۆ ئەم یاریزانە، رەنگە بە بە پاداشتەوانێ وەک ئەوەی کە باسیش دەکرێت نزیکە بێتەوە لە 70 ملیۆن، ئێ باشە بەرگریکاری وەکو لاپۆرتێ ئەوانی دیکەش بە هەمان شێوانە بیر لەوە دەکەنەوانێ، بۆیە بەڵێ کریستیانۆ رۆڵ و کاریگەریە بۆ لەوەی خولەکە بەرەو پێش بچێت و لە هەمان کاتیشدا مادە و پارە و ئەو گرێبەستەی کە لە رووی پاداشتی داراییەوانێ خراوەتە بەردەم یاریزانەکان رۆڵ و کاریگەری هەبووە. و نەک کریستیانۆش با ئەوەشمان لەبەرچاو بێت کەریم بنزیمە کە خاوەنی دوایین تۆپی ئاڵتونیە ئەویش بە هەمان شێوە دوایی کە ڕووی کردە ئەم یانەیە ئەم خولە ئەویش کاریگەری لەسەر یاریزانەکانی دیکە بووەتەوە ئەوە تا نیماریش لەم تەمەنەدا ڕووی تێکردووە وەک چەندین یاریزانی دیکەش بۆیە بە کۆی گشتی بەڵام سەرمەشقەکەی کریستیانۆ ڕۆناڵدۆ بووە لە یاد ناکرێت. با من بیکەمە قسەی کۆتایی لەسەر ئەم تەوەرە کاک ساجید کاک بڕیار. بەڵام لە کۆتاییە ئەوەی کە موستەفید دەبێت لە گواستنەوە یاخود چوونی ئەم یاریزانانە بۆ خولی سعودی تەنها خولی سعودی و ڕەنگە پێکهاتەی هەڵبژاردەی وڵاتە بێ بۆ داهاتوو بە تێکەڵبوونی ئەم یاریزانانە لەگەڵ یاریزانانی با بڵێین نێودەوڵەتی ئەو هەڵبژاردەی. ئەگین ئایا تۆ پێت وایە یانی با بڵێین فرانس فوتبۆڵ یاخود فیفا هیچ کات یاریزان لەم خولانە بپاڵێوێت بۆی ببنە باشترین لە کاتێکا ڕکابەری لە خولێکا کەن ڕەنگ نییە ئێمە بتوانین نزیکی کەینەوە لە پریمەر لیگ هەر بەراوردی کەین بە پرێمەر لیگ یا خولەکانی دیکەی ئەوروپاش. وەک وتم کاک پێشەنگ ڕەنگ بێ هەنگاوە ئێستا ئەوە کۆڵێ لە ژمارە یەکەوە دەستی پێکرێ مەم یەکەم هەنگاوە کە ئێستا سعودیەکان ناویانە ئایا لە ئایندەیان سعودیەکان چی ئەکەن ئایا ئیدامەی ئەم کارە بەرەو باشی ئەبەن ئەگەر بەرەو باشی بەرن بەڵێ بێگومان یانی ڕەنگبێ پێوەرەکانیش بۆ باشترینەکان ڕەنگبێ گۆڕانکاریان بەسەرا بێت هەرەوە نەبێت یاریزانێک بۆ نمونە لە چامپیۆنز لیگا باش بوو بێت بۆ نمونە لە مۆندیالا باش بوو بێت لە پاڵەوانەتیەکانی دیکەیا باش بوو ڕەنگبێ ئەوانیش بێنە ناو هاوکێشەکەەوە بە جۆرێک لە جۆرەکان ئێستا لە تازەترین لێدوانی ئەمڕۆی ناسر خلێفدا یانی پێش نەک وەکو پێشنیار یانی ئەڵێ دوور نییە بۆ نمونە گەر پاڵەوانی ئەوروپا و پاڵەوانی ئاسیا ڕووبەڕوو یەک بنەوە لە یارییەکی فیناڵدا. یانی ئەمانە finalism ە کە لەم بەم دوایانە پاڵەوانێتییەک بوو لە نێوان پاڵەوانی ئەمریکا لاتین لە لە نێوان یۆرۆ. یانی دوور نییە ئەمانەش ئەم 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 پاڵەوانێتیانە بێنە ئاراوە. لەبەرئەوەی بۆ ئێوانیش ئەو کاتەی کە هەموو ئەستێرەکان لەوێ کۆبوونەوە تۆپێکی پێی تەندروستیان کرد و هاتنە ناو هاوکێشەی ڕکابەرییەکانەوە دوور نییە یانی لە ئایندەدا چەندین پاڵەوانێتی دیکە لەدایک بن و پێوەری دەستنیشانکردنی یاریزانیش بۆ بردنەوەی خەڵاتەکان چ تایبەت تاکەکەسی بێت، تیمی بێ یاخود لەسەر ئاستی ڕاهێنەر و یاریزان بێ، ئەمەش گۆڕانکاری بەسەرا بێت. زۆر باشە چینە ئیسپانیا جا. ببوریت چەند comment ێک هاتووە با ئێستا وەڵامیان بەینەوانەیە یەکێ لە comment ەکان کاک محەممەد باس لەوە کات گواستنەوەی خولی سعودی کۆتایی هاتووە بەڵێ وادەی گواستنەوەی خولی سعودی دوێنێ شەو کۆتایی هاتووە کاک ڕامان باس لە مێرکاتۆی مانچستەر سیتیە کە پێم وابێ ئەمشەو لە تەوەرەکەمانا نییە و لە چەند بەرنامەی ڕابردووە قسەمان لەسەر کردووە و کاک محەممەدیش پرسیاری لەسەر یانەی بەرشەلۆنە هەیە و پێم وابێ سەر تەوەرەکەمان چێ سەر بەرشەلۆنە. بەڵێ باش. هەمیشە کە باس لە ئیسپانیا کەین ناتوانین بەرشە و ڕیاڵ فەرامۆش کەین بەڵام ئێمە بە حوکمی ئەوەی لە هەفتەی ڕابردووە گەر تۆ سەرنجێکە دەبێ لەسەر ڕیاڵ مەدرید بیدەی لە بە تێکەڵکردن لەگەڵ بەرشەلۆنە لەگەڵ بڕیار و کاک یادگار قسەمان لەسەر کرد. ئەو مێرکاتۆی بەرشەلۆنە ئەمساڵ ئەنجامی داوە لە هاویندا، ڕەنگە مێرکاتۆیەکی گەورە و بەهێز نەبێ، بەڵام یاریزانی دیاری تیایە. ئەم یاریزانانە سەرەڕای کەمی نرخیان دەتوانن چ سوودێ بە بەرشەلۆنە بگەیەنن، بە تایبەت گۆندۆگان، جواو کانسیلۆ، فلێکس. کاک پێشەنگ، بابەتی بەرشلۆنە من پێم وایە جیاواز لە هەموو یانەکانی دیکە بابەتێک یاخود تەوەرێکی تەواو جیاوازە بەوەی کە بەرشەلۆنە چەندە بیری لای ڕێکخستنەوەی پێکهاتەی یاریزانەکانیەتی لە نێو یاریگایە هێندە بیری لای ڕێکخستنەوەی نێوماڵەکەیەتی بەوەی کە بەهۆی کەڵەکەبوونی قەرزەکان و ئەو بارە قورس و گرانەی کە هاتووەتە سەری بەرشەلۆنە هاتووە لەگەڵ ئەمەیا مامەڵەی کردووە وەک یانەیەکی ڕیاڵ وەک یانەی ڕیاڵ مەدرید نییە یانی تا ڕادەیەک سەربەستانەتر ئەیتوانی، وەک یانەی بایەر نییە، وەک یانەی چێڵسی نییە، وەک یانەی پاریس نییە، وەکو ئەم یانانە نەبوو. من ئەتوانم بڵێم لە گواستنەوەی هاوینەدا هەموو یانەکان و گواستنەوەکان بەلایەک گواستنەوەکانی بەرشەلۆنە بەلایەک، چونکە ئەوەی کە بەرشەلۆنە دەستی بۆ ئەبرد و هەنگاوی بۆ دەنا وەکو ئەڵێ بە دەستبەسراوی ئەچوو ئەچووە نێو کێبرکێ هێنانی یاریزانەکان و دەستبەسراوەکەش ئەوە بوو کە دەستکراوە نەبوو لە هێنانی یاریزانە. من پێم وایە گەر بەرشەلۆنە دەستکراوە بووایە هاوشێوەی ڕیاڵ مەدرید و یانانەی دیکە کە ناوم هێنا یەکەم هەنگاو کە ئەینا بۆ هێنانەوەی میسی بوو یەکەم هەنگاو ئەینا بۆ هەموو ئەو یاریزانانەی کە خۆیان تەقدیم بە بەرشەلۆنە کرد یانی ئامادە بوون خۆیان پێشکەش بە بەرشەلۆنە بکەن بۆ ئەوەی پرۆژەیەکی نوێ لە یانەی بەرشەلۆنە زیندوو بێتەوە لە ڕووی ئەڵێم پێکهاتەوە بەڵام بەهۆی ئەو دۆخەی کە بەدەر بوو لە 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 هێنانی یاریزان و پێکهاتەکە قەرزە کەڵەکەبووەکان بوو بۆیە بەرشەلۆنە تا ڕادەیەک لەمەیا سنووردار بوو، بەڵام لەگەڵ هەموو ئەوەشدا من ئەو ڕەقەمانەی کە لە بەرشلۆنە هەیە چوار یاریزانی گواستووەتەوە لە چوار یاریزانە 10 ملیۆنی خەرج کردووە بەڵام لە دە یاریزان کە فرۆشتێتی 100 ملیۆنی خێر کرد یعنی 100 ملیۆنی دەست کەوتووە. تقریبا یعنی ئەمە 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 وەکو وتم بۆچی ئەم کاری ئاوا کردووە چوار یەناوە دەی بەڕێ کردووە بۆ ئەوەی هاوسەنگیەک بپارێزێ وەکو وتم لە نێوان ئەو قەرزەی کە هەیە لەسەریەتی ئەو دۆخەی کە تێی کەوتووە لەگەڵیشیدا یعنی ئەم یانەیە یانەیەکی. مێژینەیە، یانەیەکی گەورە و گرانە لە هەر پاڵەوان و خولێکدا بەشداری بکات ڕکابەرە یاخود بەربژێرە بۆ ئەوەی یەعنی نازناو بەدەست بێنێ یاخود هاندەران و هەرێمی کەتۆلۆنیا داوای شکۆ و نازناو لەم لەم یانەیە ئەکەن بۆیە ئەم یانەیە ناتوانێت بە تەواوەتی وەکو بەڵێ لە لە هاوکێشەکان بێتە دەرەوە تا دوو وەرزی ڕابردوو لە چامپیۆنز لیگ کرایە دەرەوە یعنی ئەتوانم بڵێن یعنی جیان دابەش بوو بەسەر دوو بەرەدا بەرەیەکیان بۆچی بەرشلۆنە کەوتەم دۆخۆ بەرەیەکیان نەیارەکانی تا ڕادەیەک پێیان خۆش بکە بەرشلۆنە لەم دۆخەیا بینەوە بۆیە بەرشلۆنە هات بەڵێ من ئەمە قسە کۆتایەکەم بۆیە بەرشلۆنە ئەو مێرکاتۆیی بە کەمترین پارە کە کردویەتی ئەتوانم بڵێم هاوسەنگی پێش هەموو شتێک بۆ خۆی گەڕاندووەتەوە تا ڕادەیەکیش سوودی لەوە بینیوە کە جوڵەکانی ڕیاڵ مەدریدیش تا ڕادەیەک وەک پێویست نین ئەتوانم بڵێم لەگەڵ ڕیاڵ مەدریدا تا ڕادەیەک لە لە ئاستێکە لە ڕووی هێنانی یاریزانەوە گەرچی یانی ڕیاڵ مەدرید بۆندێکی گران بەهای کردووە لە هێنانی بلینگامەوانەیە بەڵام من پێم وابێت ئەو یاریزانانە بۆ پێکهاتەی بەرشەلۆنە بەتایبەت لەو مەرکەزانەی کە هێناویەتی زۆر زۆر سوودیان باشترە بێت. گەر بۆ نمونە جواو فلێکس و کانسێلۆ وەرگرین ئەمانە لەگەڵ یانەکانی پێشویانە ڕەنگە جۆرێک لە کێشە پشێوی سەرکێشیان هەبوو بێ نەیانتوانیوە ینی یانەکانیان ناچار بن ناچار بۆ بکەن حەفوز بەمانەوەیان بکەن یانی بۆ نەگەر جواو کانسێلۆ بە نمونە بێنینەوە و کاتێک ینی یانەی زۆر کرد لەگەڵ مانچستەر سیتی وابزانم زۆرێک لەوانەی fantasy بەکارێنن لە پێکاتەکەیان هەبوو بەڵام ئەوە بۆ ڕۆی لە لە بایرن میونخ چاوەڕێمانە کرد بدرەوشێتەوە و یانە پارێزگاری لە کاویش وتی ماڵی قەڵب سەر بە ساحێبی دواتر بەرشەلۆنە میگواستۆتەوە ئەمە من کاک پێشکم پێم وان نییە هەنی هەندە یاریزانێکی خراپ بوو بێت بۆ کە بۆ دۆخی کە بەڵام یاریزان هەندێ جار لەگەڵ ڕاهێنەرە لەگەڵ دەستەی کارگێڕیا تەنانە لەگەڵ یاریزان ئەکەوێتە دۆخێکەوە وای لێیەت کە وەکوەڵێ سەنگ و قورسایی یاخود ناسنامەی خۆی لەدەست هەیە. ئێستا ئێمە دانێلۆ کاتێک لە ڕیاڵ مەدرید بوو یەکێک بوو لەو یاریزانانەی یانی بە جۆرێک لە جۆرەکان سەنگ و هێز و قورسایی خۆی لەدەست یا لە چەند چەند شوێنێکی چەند یانەیەکی گۆڕی لە سیتیەوە لە یۆڤانتوسەوە مانەوە بەڵام دواجار ئەو هەر یاریزانێکی باشە هەر یاریزانێکی کاریگەر بوو من بۆیە پێم وایە یعنی هەم کانسێلێش و هەم فلێکس یعنی دوو یاریزانن کاریگەریان ئەبێ بە بەرشەلۆنە سوودیان ئەبێ بە بەرشەلۆنە بۆ لەبەرئەوەی هەردووکیان ئەتوانم بڵێم ئەزموونێکی باشیان هەیە لەگەڵ ئەم یاریزانانە کە ئێستا هەن لە بەرشلۆنە ئەتوانن سوود بگەێنن. بۆ بەرشەلۆنە چی باش بوو گواستنەوەی ئەمانە بێ بەرامبەر بوو یەعنی تۆ دوو یاریزانی نێو یاریگاکانی ئەوروپا ئەتوانم بڵێم بە کوالێتیەکی باشیش ناڵێم زۆر زۆر بەرزە بەڵام بە کوالێتیەکی باش بەبێ بەرامبەر لەم دۆخەیە بیهێنیتە یانەکەتەوە پێم وابێ ئەوە کارێکی زۆر ژیرانەیە. زۆر باشە کارێکی زۆر ژیرانەیە بڕیار ئەوەی کە بەرشەلۆنە ئەنجامی داوە بە دروستکردنەوەی هاوسەنگی دارایی لە یانەکە. ئەو یاریزانانەی کە بەرشەڵۆنە گواستوویەتیەوە بالفعل دەتوانرێت سوودی لێ ببینرێ ئەوەی کە لایەنە داریەکەیە وەکو وتمان بەرجەستە بووە بەڵام ئایا سوود بینین لە توانای و یاریزانانەی کە ڕەنگە لەگەڵ یانەکانی پێشویانە بە شێوەیە لە شێوەکان نەیانتوانی بێ جێپەنجەی خۆیان بنەخشێنن؟ بەڵێ ئەوەی کە قسەتان لەسەر کرد لە ڕووی داراییەوانەیە ئەوە شتێکی واقعیە بەرشەلۆنە دەستکراوە نییە لە خەرجکردنی پارەدا بۆیە ئەمە نەگەرە مێرکاتی مێرکاتی ڕابردووش چەند گرێبەستێکی بێبەرامبەری ئەنجامدا فرانکیسیەوە بوو لەم هاوینەشدا فرۆشتیوانە بە نزیکەی 15 ملیۆن هەر وەک بڵێن قازانجی کرد کریستنسنێک بوو لە بەرگریکارانی لەگەڵ چێڵسیدا ئیش گرێبەستەکەی کۆتایی هات و بە بێ بەرامبەر پەیوەندی بە بەرشەلۆنەوە کرد بۆ ئەمانەش سوودی هەبوو بۆ یانەی بەرشەلۆنە چ لە ڕووی دارایی چ لە ڕووی یاریکردنی ئێستا کریستنسنێکە کە لە بەرگریکارە باشەکانی یانەکە بەرشەلۆنە چەند گرێبەستێکی کردووە کانسێلۆ لە هێڵی بەرگری گۆندۆگان و ڕۆمیۆ لە هێڵی ناوەند جوا فلێکسیش لە هێڵی هێرشبردن لامان کاتا دوو یاریزانی لێ ڕۆشتووە ئانسۆ فاتێ کە ڕەنگە لەم دواییانەدا پشتی پێنەبەسترای بەڵام دیمبڵی کە کۆڵەکەی یانەکە بووە لە وەرزی ڕابردوو بە تایبەتی لە سەردەمی چافیدا یاریزانێکی زۆر کاریگەر بووە بۆیە جۆرێ لە مێرکاتۆ دەبینی لە یانەکەدا کە پڕکردنەوەی شوێنی تێدایە و ئیزافەشی تێدایە کانسێلۆ ئیزافەیە بۆ باڵی ڕاست کە کۆندی نەیشاردووەتەوانەیە حەز دەکات لە باڵی ڕاستی بەرگری یاری نەکات و لە دڵی بەرگری یاریکات تا ئەوەی کە توانایەکی باشتری هەبێت لەو شوێنەدا ئاستێکی باشتر پێشکەش کات ئەمە خۆی باشتر دەزانێت بۆیە کانسێلۆ ڕێک بۆ شوێن هاتووە کە بە شوێنە تیایدا بۆشایی تایە کانسێلۆش وەکو quality یاریکردن یاریزانێکی خێرایە بە لە ڕووی هێرشبردنەوانێ بەو جۆرەیە کە بەرشەلۆنە لە دوای دانی ئەلڤێس پێویستی پێیەتی بەو یاریزانێک کە بەو ستایلە یاری بکات بۆیە گونجاوە لەگەڵ بەرشەلۆنەدا بەڵام چ ئەو چ جواو فلێکس هەردوو جواوەکە پێویستیان بە کاتە لەبەرئەوەی. هەردوو یاریزانەکە بە گرفتەوە لە یانەکانیان دەرچوون. جواو کانسێلۆ لە مانچستەر سیتی وەک بەڕێز ئاماژە پێکرد گرفتی هەبوو، ئایا گرفتەکە لەگەڵ گواردیۆلای بووبێت لەگەڵ کارگێڕی یانەکەدا بووبێت گرفت بووە. جواو فلێکسیش بە هەمان شێوە لەگەڵ ئاتلەتیکۆ مەدرید دیگۆ سیمێنی کێشەیە بووە. بۆیە لە دۆخێکی رکابەریدا نەهاتوونەتە بەرشەلۆنەوە، بەڵکو لە دۆخێکی نائومێدیدا هاتوون، لە کۆتا رۆژی مێرکاتۆدا روویان کردووەتە ئەم یانەیە، بۆیە من وای دەبینم هەردوو یاریزانەکە پێویستیان بە کاتە بەتایبەتی جواو فلێکس تا ئەوەی لەگەڵ یانەکەدا بگونجێن. بەرشەلۆنە ئەوەی کە زۆر بەباشی دەستی بۆ برد گواستنەوەی گۆندۆگان بووە، ڕاستە تەمەنی هەیە بەڵام ئەزمونێکی زۆری هەیە ئەم یاریزانە وەک سەرکردەیەک لە هێڵی ناوەندا بۆ ئێستای بەرشەلۆنە زۆر پێویست بوو بۆ لەبەرەی بۆسکێز لە یانەکەدا ڕۆیشتبوو با ئەوەشم بیر بێتوان ئەمیش بە هەمان شێوە لە یانەکەی جێهێشتووە چەندە تەمەنی هەبووە زۆر وەکو عوسمان دێمبلی و یاریزانە کاریگەرە نەبوو ڕەنگە هاندەرانیش داوای ڕۆشتنیان کردبێت بەڵام لە هێڵی ناوەندا یانێکی وەکو بەرشەلۆنە لە چەند ساڵی ڕابردوودا تۆ سەیرەکەی بەردەوام قاعیدێکی تیا بوو ئایا چاڤی بووبێ ئینێستا بووبێ بۆسکێس بووبێ بۆیە هێنانی گۆندۆگان چ لە ڕووی وەرزشییەوانێ بۆ ناو یاریگا و جێبەجێکردنی تاکتیکی چاڤی و سەرکردایەتیکردنی هێرشەکان زۆر پێویست بووە و لە ڕووی سەرکردایەتیشەوە بە هەمان شێوە پێویستە. ئەوەی کە دەمێنێتەوانێ لە حاڵەتی پێکانی پێدریدا لەم چەند یاری سەرەتادا کە من درکم پێکردووە ڕەخساندنی دەرفەت، دروستکردنی لەمسەی کۆتایی لە یانەی بەرشەلۆنەدا باش نییە و لەگەڵ ئەو دەرفەتە کەمانەشا بەڕاستی لیڤاندۆڤسکی بەو ئاستەی سەرەتای وەرزی ڕابردووە دەرناکەوێت. من سەرەتای وەرزی ڕابردوو ستایشێکی زۆری یاریزانان کرد، لە زۆرێ لە یاریەکانا پێم وابووە بەرشەلۆنە لە خراپترین دۆخا بووە، بەڵام لە نیو دەرفەتدا لیڤاندۆڤسکی سێ خاڵی وە بەدەست هێناوە، بەڵام ئەم وەرزە دەرفەتیش تا ڕادەیەک بۆی دەڕەخسێت بەو چەشنە نییە، یانی هەستی پێیەکەی جوڵەی ئەم یاریزانە خاو بووەتەوانێ و بەرزبوونەوەی بۆ تۆپە هەوایەکان باش نییە، بیانوویەک هەیە دەگوترێت سەرەتای وەرزە و یاریزانەکە خاو بووەتەوانێ و بەو جۆش نامادەین، بەڵام نزیک بە دوو مانگە لەگەڵ یانەکەدا مەشق دەکات، تۆ بەراوردی کە بە یاریزانێکی وەکو ئۆسیمین لە ناپۆلی هەر لە سەرەتاوە لەگەڵ ناپۆلی بە باشی دەستی پێکردووەتەوانێ چەندین یاریزان هەیە وەکو ئێرلین هالاند ئەویش بە هەمان شێوە لە پشووی هاوینەدا بووە و تا ڕادەیەک لە یاری لە مەشق دابڕاوە بەڵام ئەویش بە کە دەستی پێکردێتەوە بە سەرەتای وەرز زۆر بە باشی دەرکەوتێتەوە بە هەمان شێوە گۆڵی تۆمار کردەوە بۆیە ئەو بیانووی دابڕانە من وەکو بیانوویەکی ڕاستی نابینم لیڤاندۆڤسکی بەهۆی تەمەنیوانێ تەمەنی هەڵکشاوە کاریگەری لەسەر ئاستی دروست کردووە. دەست خۆش بڕیار گیان. کاک ساجید دەچینە ئینگلتەرا. ئەوەی کە هەموو چاوەڕێ بوون تین هاگ ئەو پرۆژەی دەستیاوەتێ هەر لە دوای دەرکردنی ڕۆناڵدۆ با بڵێین ئیجبارکردنی بە ڕۆشتن با ئەو گواستنەوانەی کە ئەنجامی داوە چ لە وەرزی ڕابردوو چ لەم وەرزە دەبێتەوە مانچستەرە حەقیقی کە پێشترەمان بینی بەڵام ئێستاشی لەسەر بێ نەتوانراوە ئەوە بکرێ وایە؟ کاک پێشەنگ ئەزانیت چیە لە کەشوهەوای پریمەرلیگا من هەموو جار ئەڵێم یانی زۆر کە کەوتی زۆر زەحمەتە کات هەبێ بۆ هەستانەوە لەبەرئەوەی یانەکانی ڕکابەرت یانی هەم لە ڕووی خەرجکردنی پارەوە هەم لە ڕووی هێنانی یاریزانەوە هەم لە ڕووی هێز و قوەتەوە دەرفەتت پێ نایەن یانی بە ئاسانی بگەڕێیتەوە بە تایبەتی مان یونایتد یانی لە گۆڕینی سەرۆک و خانەوادە و نازانم چی یانەکەوە ئەمە بۆ خۆی بابێک بوو دواتر هاتنی کۆمەڵێک ڕاهێنەر و نەگونجاندنی ئەم یاریزانانە هین ئەم ڕاهێنەرانە لەگەڵ یانەکە و نەبوونی ئەنجام چونکە تۆ لە یانەی گەورەدا کە ئەنجامت نەبوو ڕاستەخۆ ڕاهێنەر یانی دوورەخەیتەوە ئەمە بابی دووەم بابی سێیەم کەیسەکەی ڕۆناڵدۆ بوو یانی ئەو کەیسەی ڕۆناڵدۆش هێندەی دیکە سەرێشە و کێشەی بۆ یانەی مان یونایتد دروست کرد و ئەم وەرزە کە چاوەڕێ دەکرا یانی مان یونایتد بگەڕێتەوە بە جۆرێک لە جۆرەکان چونکە من هەموو جار ئەڵێم یانی ڕاهێنەر فەترەی ئیعداد ماڵە لەسەری هەر ڕاهێنەرێک هات و فەترەی ئیعدادی لەگەڵ تیپێکا کرد دوایی لەگەڵ تیپەکەیا باش نەبوو ئەتوانم بڵێم 70 پشکەکە بەر ئەوە کەوێت چونکە ڕاهێنەر لە لە گواستنەوەی بڵێین ئەگەر هاوینە بێت یاخود زستانە من باس لە هاوینەکە یەکەم لەوێ ئەتوانێ دەستکراوەیە ئەتوانێ ئەو بنکانی کە لە نێو یاریگادا فەراغن ئەتوانێ پڕیان کاتەوە و ئەو کێشانی کە لە نێو تیپەکەدا هەیە ئەتوانێ جارێکی دیکە ڕێکی بخاتەوە یاخود چاکی بکاتەوە چونکە فەترەی ئەدات تۆ تیپەکەت ئامادەکەیتەوە ڕکابەریت نییە کاک سازی یەک ئیزافەش هەر بۆ قسەکەی بەڕێزت ئەگەر ئەگەر دەست کراوەش نەبوو وەکو جولیان لۆپتیگی ئەتوانێت دەست لەکار کێشێتەوە بەرپرسیارێتی هەڵنەگرێ ببورە. چۆن؟ وتی مەبەستی ئەوەیە گەر وەکو دەستکراوەش نەبێ وەکو جولیان لۆپتیگی ئەتوانێت دەست لەکار بکێشێتەوە قبوڵ. تەواوە بەڵێ بەڵام ئەستە مادام تین هاگ بۆ وەرزی دووەم ئەم یعنی ئەم ئەم بەرپرسیارەتی وەرگرتووەتەوە تاوکو ئێستەکە ئەنجامەکانی بینین وەک پێویست نییە و تیپێکە بەڕاستی من بۆ یەک دوو یاری یعنی بە دیاریەوە دانیشتوم هەستەکە هیچ هاوسەنگیەک و هیچ هەماهەنگیەک لە نێوان ئەم یاریزانانەیە بە جۆرێک جۆرەکان نییە کە ئەمە تۆ ناوی بنێ یعنی تیپێکی گەورە و گران و لە پریمەرلیگ ڕکابەری بکاتەمانە سێرەکە یاریزانەکان یەعنی بە جۆرێک دابەش بوون لە یاریگا یەعنی contact ێکی وا نییە لە یاری ئارسیناڵا بەڵێ لە یاری ئارسیناڵا بوو یەعنی گۆڵی یەکەمیش ئەکا زۆر زۆر بە باشی دەستی پێکرد سێرەکەی دواتر سێ گۆڵی لەسەر تۆمار ئەکرێ تین هاگ بە جۆرێک لە جۆرەکان ناتوانێ یەعنی حلولی ئەم یاریزانان یاخود ئاڕاستەکردنی بۆ یاریزان بەڕاستی من بە بە باشی نابینم یەعنی ئەو ئەو گۆڕانکاری ئەو گرێبەستانەی کە کردوویەتی مان یونایتد لەم وەرزەدا بایی 195 ملیۆن یۆرۆ گۆڕانکاری کردووە، پێنج یاریزانی هێناوە، لە فرۆشتنی یاریزاندا دوانزەی فرۆشتووە 50 ملیۆنی دەستکەوتووە، واتە هێشتا ستراتیژیەتی یانەکە بۆ رێکخستنەوە کار یەعنی هەنگاوی باشی نەناوە. تین هاگ ئێمە باشە بیدایەت کە هات وتمان یەکێکە لە راهێنەرە تاکتیکیەکان رەنگبێ ئەمە فریاد رەسەکەی یانەی مان یونایتد بێ، بەڵام نەخێر من ئەتوانم بڵێم لە کارەکەیدا سەرکەوتوو نەبووە، ئەگەر بێت و ئەم وەرزەش یەعنی ئێستا سەرەتای وەرزەکەیە چەند یارییەکی دیکە لەسەر ئەم ئەنجامانە بڕوات یەعنی دوور نییە یەکەم ڕاهێنەر بێ لە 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 پریمەرلیگ یاخود بڵێم لە یانەی مان یونایتد دوور ئەخرێتەوە بەڵام زۆر جار من ئەڵێم هەندێک تەوقیت هەیە بۆ تیپ یاخود بۆ ڕاهێنەر بۆ یاریزان بۆ ڕاهێنەر جاری جاری وا هەیە نەفەسێکت بۆ پێ پێ ئەیاتەوە کە لە مردن ڕزگارت دەکا. ئێستا ڕیاڵ مەدرید لە سەرەتای وەرزەوە دەستی پێکرد دوو سێ یاریزانی کاریگەری تووشی پێکان بوو یاری تەسفیاتەکە هاتووەتە پێشەوە هەڵبژاردەکەمانە ئەمە دەرفەتی یایەوە بە یانەی ڕیاڵ مەدرید جارێکی دیکە و یاریزانانێ هەم بۆ بگەڕێتەوە هەم پشوویەک وەربگرێتەوە خۆی ڕێکخاتەوە. بۆ تین هاگیش ئەم دەستەواژەیە هەر دروستە لە سەرەتاوە دەستی پێکرد وەکۆڵێ کارەکەی باش نەبوو یاریزانەکانی چوونەتەوە بۆ هەڵبژاردەکان و سەرقاڵن ئەتوانێ لەم تەوقیتەیا ئا. یاریە قورسەکان بەڵێ یەعنی ئەمە دەرفەتێک بوو بۆ تین هاگ جارێکی دیکە بە خێرایی خۆی ڕێکبخاتەوە چونکە من هەموو جار ئەڵێم یانە گەورەکان کات لەبەردەمیانا زۆر کەمە بەراورد بە یانە مامناوەندەکان و یاخود یانەکانی خوارەوە ئێستا تۆ لە یانە مامناوەندەکانا یاریەک دوو یاری بدۆڕێ سێ یاری بدۆڕێ توانی خۆت ڕێکخەیتەوە جارێک جارێک بۆ جارەکان یانی بمێنیتەوە بەڵام لە گەورەکانا نا ئەگەر یاریەک دوو یاری ئاستت باش نەبوو بە تەواوەتی لە هاوکێشەکە پاشەکشەیەکە یا یەیتە دەرەوە بۆیە من ئەڵێم ئەم دەرفەتەی کە ئێستا لەبەردەم تین هاگ بوو ئەم پشووە یانی دەرفەتێکی دیکە یا تۆ جارێکی دیکە خۆی ڕێکبخاتەوە ئەگەرچی من بە قورسی ئەزانم مان یونایتد بتوانێت خۆی ڕێکاتەوە بۆ یاریزانێک کە ئێستا لەبەردەستیدا هەیە. کاک ساجد بە قورسی ئەزانێ. کاک بڕیار تۆ چی؟ هەر لە سەرەتای قسەکانی خۆیەوانێ من دەست پێکەم، بەڵێ لە پرێمەرلیگ کاتێک یانەیەک پاشەکشێ دەکات یان ئەنجامەکانی چەند وەرزێک خراپ دەبێت دواتر دروستبوونەوەی ئەم تیپە قورسە. وەرزی ڕابردوو تێنهاگ کاری زۆر باشی کرد. وەرزی ڕابردوو مانچستەر یونایتد لە بەڕاهێنەرایەتی تێنهاگ چەند هەنگاوێک چووە پێشەوانێ. بەراورد بەم وەرزە زۆر باشتر دەرکەوت. ئەوەی کە تەواو لەسەر تێنهاگ قورس بووە ئەنجامدانی گرێبەستەکانە بە پارەیەکی یانی تۆ سەیرکە ئۆنانا نزیک بە 50 ملیۆن یۆرۆ ماسۆمان من نزیک بە 70 ملیۆن یۆرۆ هۆیلاند بە نزیکەی 75 ملیۆن یۆرۆ ئەم گرێبەستانە وا دەکات فشار لەسەر ڕاهێنەر دروستکات و هێنانی کۆمەڵێک یاریزانیش کە تۆ دڵنیا نی لۆی کە ینی بەڕاستی من ماسۆن ماونتیش لە چێڵسی ئەو یاریزانەیەک لای کەرەوە نەبووە کە یانەی مانچستەر یونایتد نزیکەی 70 ملیۆنی بۆ خەرج بکات بەڵام وەکو کار کاری تین هاگ کاری باشە بەڵام دەبێت لەگەڵ ئەوەشدا دەست بخاتە سەر یاریزانی زۆر باش ئەنتۆنی یاریزانێکی ئەو سۆپەرە نەبووە 100 ملیۆنی پێ بدرێت یاریزانێکی باش بووە ئەوە تا ئێستا گرفتیشی بۆ دروست بووە و لە ساوپاڵۆ سکاڵای لەسەرە بۆی توندوتیژی خێزانیەوە ئەوەی کە دەمێنێتەوانێت چەند گرێبەستێکی کردووە ئۆنانا ئەمرابات کە لە کۆتا ڕۆژا یەکلایی بۆتەوانێ ماونت هۆلیۆن لە یاری ئەرسیناڵە هۆلیۆن بەشداری کرد ئەوەی کە بینیمان یاریزانێک دەرەکەوێت زۆر حەماسیە بەڵام خاڵە جەوەرەکە لەسەر ئەمراباتە ئەوەی کە کاک ساجد باسی ئەکات لە لە یاری ئەرسیناڵا جۆرێک لە دابەشبوون هەبوو بەسەر یاریزانەکانە و تەنسیق نەبووە ڕاستە منیش هەستم بەوە کرد بەڵام کاسمێرۆ وەکو ئیرتیکاز کە تەمەنی بەرەو هەڵکشان دەچێت، ئەو جووڵەی وەرزی ڕابردووی نییە، ئەو کاک بڕیار بمبەخشە ئەمرابتی گواستووەتەوە ئەم یاریزانە مەغریبیە لە شوێنی کاسێمێرۆ یاریەکە ڕاستە ئەمە گواستنەوەیەکی بێ بەرامبەر بۆ پارەی بڕوا ناکەم کاک ساجد یانی ڕێک لە شوێنی کاسمێرۆ یاریکا من هەست دەکەم لە شوێنی ئێریکسن یاری دەکات. چونکە ئەمرابات یاریزانی box to box ەکەیە ڕەنگە لە فیۆرنتینا وەکو ئیرتیکاز بینی بێتمان بەڵام توانای ئەوەی هەیە box to box یاری بکات و بێتە یاریدەدەری کاسمێرۆ لەم حاڵەتەدا تا ڕادەیەک تێنهاگ ئەتوانێت سوود لەم یاریزانە وەربگرێت ئەوەی کە باسی لێوە دەکەین. بەڵام پێت وایە هێندە یاریزانێکی مەهاری بێ لە box to box ەوە بتوانێ هەموو ئەو بەرپرسیارێتی یانی مان یونایتد ڕاستە فێرنا یاریزانی ناوەندی دیکەی هەیە بەڵام ئەو ئەتوانێت لە ڕووی مەهارەوە ئەڵێم ئەو ئەو بەرپرسیارێتە هاوشێوەی ئێریکسن هەڵگرێت. نا من ناڵێم وەکو هاوشێوەی ئێریکسن هاوکاری هێرشبەرەکان کات بەڵام مانچستەر یونایتد یان هەر هەر یانێکی دیکەی پرێمەلیگ پێویستی بە دوو جۆر ئیرتیکازە، ئیرتیکازێک کە دەمێنێتەوە سابتە، ئیرتیکازێکیش کە هاوکاری ئەم ئیرتیکازە دەکاتەوە، واتە ئەبێتە یاریدەدەری ئەم، وەک چۆن لە زۆری لایەنەکانا دەیبینین ئێستا لە ئەرسیناڵا تۆماس پارتی دێکلان ڕایسی لەگەڵا دەبێت، لە یانەکانی دیکەش بە هەمان شێوە، بۆیە ئەم ڕابات ئەبێتە. نەسریش لاپۆرت و برۆزۆڤیچیشی بردووە، هەردووکیان پێم وابێ لە وەکو ئیرتیکازێک. وەکو جۆن سۆزەکە هێناوتیە دەرەوە بەڵێ. بۆیە ئەمرابات ئەگەر وەکو هاوکاری کردین کاسمێرۆ یاری بکات توانایەکی باشی هەیە لەبەرئەوەی وەرزی ڕابردوو مانچستەر یونایتد لە وەرگرتنەوەی تۆپا زۆر باش بوو کە ئێستا عەمەلەیەکی تۆپی پێ زۆر زۆرێ لە ڕاهێنەرەکان پشتی پێ دەبەستن زۆر بە خێرایی تۆپ وەرگرنەوانی بەڵام ئێستا دەبینی بۆی کە کاسمێرۆ ئاستی پاشەکشەی کردووە تەمەنی بەرەو سەر چوو هەستی پێکرێت کە کێشی زیای کردبێت بەو جۆرە خێرا نیە لە وەرگرتنەوەی تۆپا، لە فشارکردنە سەر هەڵگری تۆپا، بۆیە ئەمرابات دەتوانرێت سوودی لێوەربگیرێت ببێتەوانە بۆ یاریزانە و ئەگەر هۆیلاند پێکانی نەبێت و بەو جۆرە خۆی بگونجێنێت، ڕاشفۆردیش لە باڵی چەپا ئەبێتە یا ئەبێتەوە ئەو یاریزانەی کە زۆر مەترسی لەسەر تیپی بەرامبەر دروست دەکات، بەڵام دواجار لە پرێمەرلیگا قورسە ئەو کێشە کە لەبەرئەوەی لە سەرەتای وەرزیش هەم لە بەرنامەیەک ئاماژەم پێکرد 60% بۆ 65 نازناوەکە بۆ سیتیە، ئەگەر مانچستەر یونایتدیش نازناوەکە نەبات ئەوەش هەر بێتە نەقس لەسەر ژانە ئینگلیزەکان زۆرن مەجبور ئەوێ بە مانچستەر یونایتد لێرە ئیکتیفاکەین و بچینە پاریس. باش. پاریس هەڵبەت خەونی بەدەستهێنانی خولی فەڕەنسی نییە، ئەوەی کە پاریس بۆیە جەنگێ پرۆژەی پاریس گەورەترە. گەورەترە. بەڵێ. کەی ئەم پرۆژە گەورەی بۆ دێتە بەرهەم؟ ئەوەی کە تموحیەتی. ئەمساڵ. ئەمساڵ. بەو پێیەی یانەی پاریس سانجێرمان ساڵانی ڕابردوو، دەتوانم بڵێم لە سێ چوار ساڵی ڕابردووە پرۆژەیەکی تاقی کردەوە بۆی بەهێنانی کۆمەڵ باهێنانی کۆکردنەوەی یاریزان یاخود ئەستێرەی دیار لەم پرۆژەیە شکستی هێنا. جارێکی دیکە ئەسڵیەکەی گەڕاوەتەوە سەر پلێتە ئەسڵیەکە بەوەی کە تۆ هەنگاو لە دوای هەنگاو پەرە بە تیپ بەی. ئێستا پیپ گواردیۆلا لە یانەی مان سیتی هات کاتێک من بیرم دێت لە یەکەم interview یا قسەی کرد وتی من بۆ سێ وەرز هاتووم بۆ یانەی مان سیتی ئەگەر توانیم ئەم تیپە بکەمە تیپێک و ڕکابەری لەسەر نازناوەکان پێ بکەم لەگەڵ یانەکە ئەمێنم و ئەگەر نا دەستبەرداری کارەکەم ئەبم. پاریس سێنجەرمان لە سەرەتاوە 100% پێچەوانەی ئەم ئەم بیرۆکەی پیپ گواردیۆلا کاری کرد. هات کۆمەڵێک ئەستێرە و یاریزانی ستاری لە خۆی کۆ کردەوە بە زەبری پارەکانی ناسر کۆمەڵێک یاریزان و ئەتوانم بڵێم مەحاڵە کۆمەڵێک سەرەگای لە مەنجەڵێکا ئەیویست پێکەوە ئەمانە بکوڵێن نەکوڵا دواتر وەکو ئەڵێ مەنجەڵەکە قڵپ بوویەوە و هیچ کەسێک بە بەبێ زیان لێی دەرنەچوو لەسەر هەموویان و نێمار و ئەوانە بە هەر حاڵ هات پاریس سنجەرمان بۆ ئەم وەرزە پێچەوانەی ئەمە کاری کردووە بەوەی کە کۆمەڵێک یاریزانی بەڕێ کردووە کە ئەتوانم بڵێم ئەمانە هێنران بۆ ئەوەی ناو و ناوبانگ بۆ پاریس سێنجەرمان و نازناو بۆ پاریس سێنجەرمان بهێنن، بەڵام ئەمانە زیانیان پێگەیاند وەک لەوەی کە سوود. هاتووە ئێستا کۆمەڵێک یاریزانی هێناوە، هەموو ئەم یاریزانان ناڵێم خراپن، بەڵام باشترین کاریان ئەوەیە لەژێر فشاری میدیایا نین، لەژێر فشاری pressing ی ئەو ناو و ناوبانگەیان نین. تۆ کاتێک کە میسی و نەیما کاڤانی و نەیمار و نازانم کۆمەڵێک یاریزان لەوێ کۆبووبوونەوە، میدیا بە دایم چاوی لەسەر ئەمانە بوو، فشارێکی زۆر لەسەر ڕاهێنەر بوو، فشارێکی زۆر لەسەر یانەکە بوو. ئەمانە هەموو وەلانران، ئێستا هاتووە پەڕەیەکی نوێ هەڵاوەتەوە پاریس سێنجەرمان. لەسەروو هەموویانەوە باشترین هەنگاو کە بۆی ناوە، یەکێک لە ڕاهێنەرە پڕ تاکتیکی و مەهارییەکانی هێناوە کە ئەتوانم بڵێم سەلیقەیەکی زۆر باشی هەیە لە کاری ڕاهێنەرایەتیدا. ئەتوانم بڵێم بەرگێکی نوێی کە ئەو سیستم و ستراتیج و شێوازە کارکردنی کە لە بەرشۆلۆنە و لە کەتەلۆنیا هەیە، ئەتوانم بڵێم لویس ئینریکی ئێستا هێناویەتیەوە لە پاریس سەنجەرمان ئەیەوێت ئەمە ئیدامە پێبات. لە سەروو ئەوەشەوە بۆ هێنانی یاریزانەکان لویس ئینریکی پرسی پێکراوە یاخود دەتوانم بڵێم دەستکراوە بووە لەوەی کە ئەو یاریزانانە کە خۆی ویستویەتی تا ڕادەیەک ئەوانەی بۆ هاتووە. ئاخر کاک پێشەنگ زۆر موهیمە ڕاهێنەر لەگەڵ. دەستەی کارگێڕی یانەکەیا یاخود لەگەڵ سەرۆکی یانەکەیا بە جۆرێک لە جۆرەکان ڕێککەون یاخود گفتوگۆیان هەبێت لە هێنانی یاریزانە. ئێستا ڕیاڵ مەدرید بۆ ئێمە ئەڵێن یانەیەکی نەجاح سەرکەوتووە لە هێنانی یاریزانە بە ڕادەیەک، بۆ؟ لەبەرئەوەی پێرێز لەگەڵ ئەنشلۆتی contact ێکی زۆر زۆر باشیان هەیە لە هێنانی یاریزانە. لویس ئینریکیش بۆ پاریس سێنجێرمان ئەمەی کرد. ئێستا هاتووە دوانزە یاریزانی کڕیوە 389 ملیۆنی خەرج کردووە، هەشت یاریزانیشی بەڕێ کردووە لە 125 ملیۆنی دەست کەوتووە، بەڵام سەیری ئەو یاریزانانەی کە هێناویەتی، کۆڵۆموانی هێناوە، ئەسێنسیۆی هێناوە، دێمبلی هێناوە، سکرینایەری هێناوە، ڕامۆسی هێناوە، لۆکاس هێرناندزی هێناوە، ئەمانە هەر یەک لەمانە باشترین یاریزانەکان بەڵام ونترین یاریزانەکان لە ڕووی میدیاییەوە. یەعنی ئێستا تۆ عوسمان دێمبڵی لێ دەرکە یەعنی بەهۆی پێکانەکەوان تا ڕادەیەک وەکو ئەڵێ بە جۆرێک لە جۆرەکان دابڕاوەمانە بەڵام سەیری کە کۆلۆموانی کاکە یەکێکە لە یاریزانە زۆر زۆر باش و گەنج و کاریگەرەکان سەیری ئەسینسیۆ بکە چەند سوودێکی بە ڕیاڵ مەدرید گەیاند و یەکێک بوو لە یاریزانەکان بەڵام میدیاش زۆر باسی ناکا کاکە سەیری لۆکاس هێرناندێز کە لە بایرن میونخ یاریزانێک یانی زۆر میدیا باسی ناکا بەڵام یاریزانێکی باش گۆنزالۆ ڕامۆس بینیمان لە مۆندیالا چی نەکرد یانی یاریزانێکی زۆر زۆر باشە توانم بڵێم لەم تەوقیتی نەبوونی یاریزانی سەرەڕمەدا ڕامۆس یەکێکە لە باشترین یاریزانەکانی سەرەڕم یانی بۆیە ئەڵێم ئەم یاریزانانەی کە پاریس سەنجەرمان هێناویەتی هەر یەکێکیان لە مەرکەزێکەوە من پێم وایە پێکهاتەکەی پاریس سەنجەرمان لەم وەرزەدا باشتر ئەکەن و لە سەروو هەموویانەوە وەک وتم ڕاهێنەرەکەیان یەکێکە لەو ڕاهێنەرانەی ئەتوانێ هاوسەنگی بۆ ئەم تیپە بگەڕێنێتەوە بۆیە ئەڵێم ئەو لە سەروو هەموو ئەو تیپانەی کە لەم گواستنەوەی هاوینەدا ئامادەکاریان کردووە پاریس سەنجەرمان لە سەروو هەموویانەوە یەکێکە لەو تیپانەی باشترین ئامادەکاری کردووە و هیچ دەرفەتێکیش لە بەردەمیدا نییە تاوەکو ئەمساڵ پاریس سەنجەرمان یەکێک نەبێت لە باشترینەکان بۆ ڕکابەریکردنی نازناوەکان. کاک ساجی دەڵێ سەلیقەی ئینریکی مێرکاتۆیەکی باش کاتی ئەوەی بۆ پاریس هێناوەتە پێش کە ئەمساڵ بڵێین دەگا بە خەونەکەی، هەڵبەت خەونەکەی دیارە کە چییە. بەڵێ وەڵا هەر لە سەرەتای مێرکاتۆ لە یەکێ لە بەرنامەکانا بوو ئاماژەم بەوە کرد پاریس سان جێرمان پێویستی بەوەیە تیپێکی باشی هەبێت نەک ئەوەی ئامانجێکی گەورەی هەبێت هەوڵی بۆ بات. وەکو نمونەی مانچستەر سیتی مێنایەوانێ کە هەوڵ بات تیپێکی بەهێز دروست بکات. ئێستا تا ڕادەیەک ئەو شتانە بەدی ئەکرێ لە یانەکەدا وەک ئەوەی کە کاک ساجد ئاماژەی پێکرد ئەو یاریزانانەی کە ئەستێرەی گەورە بوون و نەدەگونجان دوانیان ڕۆشتووە. میسی ڕووی کردۆتە ئەمریکا، نێمار ڕووی کردۆتە سعودیە. ڕامۆسیش ڕۆشتە، خۆ ڕامۆسیش بۆ خۆی لە ڕووی میدیاییەوە فشارێکی زۆری بۆ دروست کردبوو. ڕامۆسیش گەڕاوەتەوە ئیشبیلیە. بەڵێ. بۆیە ئێستا جۆرێک لە وەگەڵێ کەشێکی هێمن لە پاریس سانجێرماندا بەدی دەکرێت. یەکەم شت کە یەکلایی بۆتەوە مباپی ماوەتەوە بە هەر هۆکارێک بێت، بە هەر چیرۆکێک بێت، بەڵام ئێستا یەک سەرکردە یەک ئەستێرە یەکەم هەیە لە یانەکەدا کە مە بۆ هەموو یانەیەک گونجاوە بینیمانە دوو ئەستێرەی یەک ئاست نییە لە هیچ یانەیەکە سەرکەوتوش نابێ زۆر بۆیە ئەمە خاڵێکی باشە خاڵێکی ترەوەیە کە پاریس سانجێرمان کۆمەڵێک یاریزانی هێناوە بۆ ئەوەی تیپێکی باشیان لێ دروست بکات کاک ساجد لەگەڵ یا هاوڕام کە ئەم یاریزانانە یاریزانی گەورە نین کە خەونی گەورەیان هەبێ بۆ نمونە وەکو بردنەوەی باڵۆن دۆر کە ئەم بۆ ئەم نازناوە بجەنگن کۆمەڵێک یاریزانن توانای ئەوەیان هەیە بۆ یانەکە بجەنگن و پاریس سانجێرمان سوودیان لێ وەربگرێت کاتێکیش ڕاهێنەرێکی وەکو لویس ئێنریکی دەبێتە ڕاهێنەر کەواتە بەڵێ ڕاهێنەرەکەش ڕاهێنەرێکی گەورەیە ڕاهێنەرێکی سەردەمیانەیە خاوەنی ئەزموونێکی گەورەیە چ لە بەرشەلۆنە چ لە ڕۆما چ لە هەڵبژاردەی ئیسپانیاش بۆیە هەنگاوەکانی ئێستای پاریس سانجێرمان ئەگەر پێنج ساڵ پێش ئێستا بوایە ئێستا بەرهەمێکی باشتری دەبوو. دەست خۆش بڕیار جان. من و تۆ هەفتەی رابردوو لە سەر بایرن قسەمان کرد بۆیە کۆتا دوو خولەگەیم بە کاک ساجد. بایرن لە پاڵ پارێزگاری لە نازناوی خولی وڵاتەکەی دەتوانێت بێتەوە بە تیپێکی ئەوروپیش هیچ رکابەری ڕاستەقینە بێت. ئەزانی چیە کاک پێشەنگ من هەموو جار ئەڵێم یانی ئەم تیپە گەورانە هیچ شتێک لە دەرفەتی یانی لە بەردەمیانا نییە تەنها و تەنها ڕکابەری کردنە لەسەر نازناو. یانی بۆ هەموو تیپێکی بڵێین ئاست مامناوەندە واردە دۆخەکەی چۆن ئەبێ چۆن نابێ بەڵام کۆمەڵێک تیپ هەن بەتایبەت لە ئەوروپا لە پێنج خولە گەورەکە ئەمانە ناکرێ بەبێ ڕکابەری بەبێ نازناو بۆیە ئەو بارودۆخەی کە بەسەر بایرن میونخا هات لەم یەک دوو وەرزەی ڕابر هەر بە کۆی گشتی یانی سێکتەری وەرزش لە ئەڵمانیا نیشانەی پرسیاری لەسەر دروست بووە بۆی کە لە مۆندیالەکان دابڕێ لە دوای مۆندیال 2014 ئێمە وەکو هەڵبژاردە هەڵبژاردەیەکی باشمان نەبینەوە لە ئەڵمانیا بۆیە ئەم تیپەش کە ئێستا بایەر میونخە نوێنەری. یعنی وڵاتێکە لە پاڵاوانتە ناوخۆیەکانە بۆیە ئەگەر تۆ باشترین تیپەکەت باشترین یانەکەت لە وڵاتەکەتدا ئاستی بەرز بێ ڕکابەری بکات چ لە پاڵەوان چ لە ڕکابەریەکان ناوخۆیەکان چ لە دەرەوە ڕاستەخۆ ئەمە ڕەنگدانەوەی ئەبێ بۆ هەڵبژاردەکەشت بۆیە یعنی بایەرن میونخ ئێستا لە بەردەم وەکۆڵی بەرداشێکدا یعنی هیچ حلولێکی دیکەی نییە تەنها و تەنها ئەوەیە کە بگەڕێتەوە نێو نازناوەکان ئەو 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 هەنگاوەشی کە ئێستا یعنی ئەو کارەشی کە ئێستا هەنگاوی بۆ ناوە هێنانی یەکێک لە باشترین و گرانترین یاریزانەکان یاخود گرانترین گرێبەستەکان ئەگەر لە دوای بلینگامەوە سەیری کەین هێنانی هاری کینە هاری کینیش یعنی وەکۆڵێ زەرورەتێک بوو بۆ بایەر میونخ چونکە ئێمە بەبێ یعنی بایەر میونخ وەرزێکی تاقی کردەوە بەبێ هێرشبەری سەرەڕم یعنی ئەو کاتێک کە لیڤاندۆڤسکی بەڕێکرد یعنی وەرزێکی بەڕێکرد بەبێ یعنی یاریزانی هێرشبەری کاریگەر ئەڵێم وەکو هاوشێوەی بە چەشنی لیڤاندۆڤسکی چونکە ئەو کاتێک کە لیڤاندۆڤسکی لە بایەر بوو یعنی یاریزانێکی باش بوو بۆیە ئێستا هات خێرا ساڕێژی ئەم برینەی کرد هاتەوە هاری کینی هێناوە و ئەو یاریزانانەی دیکەش ئەتوانم بڵێم ئیسنادێکی زۆر زۆر باشن ئەخر لە ئێستایا گەورەترین کێشەی تۆپی پێ کاک پێشەنگ یعنی نەبوونی یاریزانی هێرشبەرە یاخود یاریزانی سەرەڕمە ئێستا زۆر زۆر یعنی وەکواڵێ تیپەکان دەستەوەسانن لەوەی کە ناتوانن هێرشبەری سەرەڕم دروست بکەن یاخود دروست نابێت بە جۆرێک لە جۆرەکان بۆ لەبەرئەوەی گەورەترین بەرپرسیارەتی تاکتیکی من پێم وایە لەم سەردەمەی مۆدێرنی تۆپی پێدا بەڕاستی پشکی سەرەکیەکەی کەوتە سەر یاریزانی هێرشبەری سەرەڕم بۆیە بایەر میونخ بە هێنانی ئەم یاریزانە و ئەکتیڤی یاریزانی باڵەکانی من پێم وایە ئەمساڵ بایەر میونخ دێتەوە نێو هاوکێشەکە بەڵام ئەوەی کە من زۆر جار دێت لە یەک دوو بەرنامەی دیکەشا قسەم لەسەری کردووە ناوەندی یاریگای بایەر میونخە یان ناوەندی یاریگای بایەر میونخ بەڕاستی ئەبێ وەکواڵێ زیاتر تەرکیزی بخرێتە سەر زیاتر ئەکتیڤ بێتەوە بۆ ئەوەی تۆ لە ناوەندەوە باش بوویت ئۆتۆماتیکیەن هێڵی هێرشبەرەکەشت کاریگەری هەبێ. سپاس کەمال ڕۆژنامەنووسی وەرزشی سپاس بۆ تۆ بڕیار گیان سپاس بۆ تۆش بینەرانی خۆشەویست سپاس بۆ ئێوەش کە تا ئێستا بینەر بوون خواتان لەگەڵ.